خۆشەویستان سڵاوتان لێبێ و شەوتان باش بێت و ڕۆژی پۆشینی جلوبەرگی کوردی لە هەموو کوردێک پیرۆز بێت لە هەر شوێنێکی دنیادا. ئەمڕۆ کە 10/3، هەموو ساڵێک پەرلەمانی کوردستان ئەم ڕۆژەی وەکو بەرزڕاگرتنی ئەم سیمبولە نەتەوایەتیە دیاری کردووە لە پەرلەمان، ئەمە وەکو پرۆژە یاسایەک دەرچوو، بڕیاریدا هەموو 10/3 ساڵێک هاوڵاتیانی هەرێمی کوردستان لە هەموو شوێنەکان بۆیان هەبێت جلوبەرگی کوردی بپۆشن و بتوانن بە دڵێکی ئارامەوە جلوبەرگی کوردی لەبەرکەن. اینجا ئێمە داواکاریەکەمانەوە نیە تەنها مرۆڤ لەو ڕۆژەیە جلوبەرگی کوردی لەبەرکە، ئەمە مۆرکی ڕەسەنایەتی ئێمەیە، هیوادارین هەموو ڕۆژەکانمان ڕۆژی جلوبەرگی کوردی بێ، بەڵام ئیتر ئەمڕۆ بەڕاستی زیاتر دیار بوو لە نێو دام و دەزگاکاندا، لە بازاڕدا، لە ئەوانی کە دەوامیان هەبوو یا وەکو ئێمە کە لە میدیاکانا کاریان کرد، هەموو یاوە جلوبەرگی کوردیان پۆشی بوو. بۆیە ئەم ڕۆژە پیرۆز دەکەین لە هەموو لایەک. ئیتر وردە وردە بەرەو بەهاریش دەچین، جلوبەرگی ڕەسەنایەتی کوردیش گرنگە. ئەم جلوبەرگەی کە لەبەری مندایە ڕەسەنایەتی کوردیە، کوردی ئێمە، ئەمە جلوبەرگی ڕەسەنی ئێمەیە. لەگەڵ هەموو ئەو جلوبەرگانی تر یەکێک لە هەرە تایبەتمەندیە جوانەکانی جلوبەرگی کوردی ئەوەیە کە من دەتوانم جلوبەرگی باکووری کوردستان بپۆشم، دەتوانم ڕۆژەڵاتی بپۆشم، ئەتوانم ڕۆژاوایی بپۆشم، هەر جلوبەرگێکەیە دەتوانی بپۆشی. بەڵام ئەوەی کە بە دیاریکراوی مێژوو سەلماندوێتی، ئەم جلوبەرگەی کە لەبەری مندایە کە واو سەڵتە، بە دیاریکراوی مۆرکی ئەم بەشەی کوردستانە. ئیتر ئەوەکانی تریش هاتوون. بۆیە سەرەتاکەی ئاماژەم پێدا لە هەموو ناوچەکانەوە ئێمە ئەتوانین لەبەر کەین، بەڵام ئەوەی کە زۆر زۆر تایبەتمەندی ئێمەیە ئەم کاوە سەڵتە تایبەتەیە. بەخوا ئەگەرچی کۆمەڵێک بەرگ دروی زۆر تایبەت هەبوون لە دوورینی ئەم جل و بەرگانە، بەداخەوە مامۆستا شکور خەیاتە بوو بیرمە لە کەرکک، ئەو یەکێک بوو لەو کەسایەتیانی کە بەڕاستی لە دیزاین و دوورینی ئەم جلوبەرگا دەستێکی زۆر باش واڵای هەبوو. ئەگەر چێسەش بە پەنجەکانی دەست دەژمێردێن و هەیە، بەیان هیواداری نییە بتوانن سوودی لێ ببینن. و ئەم شەویش لە فەیسبوک ئەگەر live ەکە هەیە، ئەگەر هاوڕێک پێم بڵێ ئەگەر live مان هەیە، ئەگەر live مان هەیە وێنەیەکی شاشە بگرن لە ماڵی خۆتانە بۆ مۆبایلەکەتان، وێنەیەکی شاشە بگرن، وێنەیەکی بەرنامەکە بگرنە و لە comment دایبنن، سبەی شەو چانسی وا بێت کە ببیتە براوەی مۆبایلێکی زیرەک. تەنها وێنەی شاشە بگرنەوە، واتە لە ناو بەرنامەکەیە بە درێژایی بەرنامەکە، بۆ بەیانیش live ەکە بکەرەوە وێنەیەک بگرەو لە comment دایبنێ، چەند دانەت پێکرێ داینێ، هەتا زۆرتر بگریت وێنەی جۆراوجۆر بگری ئەوە زیاتر چانست هەیە ببیتە براوەی مۆبایلێکی زیرەک و لە فەیسبووک بۆمان دابنێ. با منیش دوای سەیری وێنەکانی خۆم بکەمەوە خۆم ببینمەوە، لەبەرئەوە شتی جوان دابنێن، هەر من نا، هەموو بەرنامەکە بە گشتی وێنە بگرنەوە و دایبنێن. سەرەتاش ژمارە تەلەفۆنەکان لەسەر شاشە هەیە وەکو ئەیبینن. باسێکی سپۆنسەرەکان بکەم. سپۆنسەری سەرەکیمان، ئەمانە سپۆنسەری سەرەکیمانن کە ئاماژەیان پێکەم، کۆمپانیای ئایکیو بۆ خێراترین ئینتەرنێت لە هەرێمی کوردستان و عێراق سپۆنسەری بەرنامەکەمانن، زۆر زۆر سوپاسیان ئەکەین. ئەوەی بتوانێت لۆگۆی ئەوان لە نێو فانۆسەکاندا بدۆزێتەوە، بێگومان خەڵاتی ئەوان یەک مانگ ئینتەرنێت بێ بەرامبەر دابین دەکرێت. کۆمپانیای بلاگوچ بۆ کاری تەختە، هەر دیزاینێکی ناوماڵت هەیە بە تەختە، بێ دوودڵی پەنابەرە بۆ کۆمپانیای بلاگود. ئەوەی بتوانێت ئەمشەو لۆگۆی ئەوان بدۆزێتەوە بە بەهای 400 دۆلار خەڵاتی ئەوانیش وەردەگرێت. کۆمپانیای سەفرە، بازاڕی کردنتان بیر مەکەرۆ لەوەی یەک لیستە بەی چەند لیستە بەی، لەگەڵ خۆتا بڕۆ بۆ مارکێتی سەفرە، لەوێ بازاڕی ڕەمەزان و جەژنت بکە. ئەوەی ئەمشەویش لۆگۆی ئەوان بدۆزێتەوە لەنێو فانۆسەکاندا بە بەهای 180 هەزار بازاڕی دەکات. دەرمانخانە و کۆزمەتیکی ئەڤێرا بە لەسەر ڕووبەری 1300 مەتر دووجا گەورەترین دەرمانخانە لە هەرێمی کوردستان هەیە. هیوادارم پێویستان بە دەرمان نەبێ، بەڵام بوارە جوانکاریەکەیان عەتریان هەمووی مارکەن، هەر شتێکت دەوێت چی لەوێ تێست دەکەی. خانمان makeup ت هەیە، هەر شتێکت هەیە ئەتوانیت وێنەی بگریتەوە، با بڵین بچیتە لای ئەو شوێنی کە تێستێکەی تێستی بکە اینجا بیکڕە و پزیشکی شانێ ڕاوێژت پێکا. هۆتێل و سپای تایتانیک کە لە شاری سلێمانی یەکێک لە هۆتێلە بەناوبانگەکانن، بێگومان دەتوانن ئێوە هەم چێژ لە کاتەکانتان وەربگرن لەوێ و هەم چێژ لەو خواردنانە وەربگرن کە بۆ پارشێ و بەربانگ هەیە. لەبەرئەوەی کە لۆگۆی ئەوانیش بدۆزێتەوە ئەم شەو خەڵاتی ئەوانیشمان هەیە، دوو کەس دەتوانێت بچێت بۆ خۆی بەدڵی خۆی نان بخۆن. هاوڕێیانم وتتان ناتوانن لە comment پێش پەیوەندیەکە لەگەڵ هاوڕێمان هاوڕێیانم لە social media قسەم کرد، هیچ کێشەیەکمان نییە. بزانن ئەو کەسەی کە لایکەکەتان لایکی page ەکەتان نەکردووە لایکی page ی کورسات بکەن. یەکسەر ئەتوانن فۆتۆ لە خوارەوەی شاشەکە دابنێن. کەمێکی کەشم خۆم تاقیەکەمەوە باشە، کەمێکی تر خۆم تاقیشەکەمەوە لێرە بۆی بزانم هەیە یا لەواچە سێڵفێکی خۆم لە comment دابنێم بۆی ئێوەش بیبینن. چینە لای یەکەم پەیوەندیمان خۆشەویستان کاک ڕێبوار سەردار لە سلێمانیەوە. کاک ڕێبوار شەو باش. چۆنی بە قوربان تۆ باشی شکور؟ یاخوا باش بی کاک ڕێبار. کاک ڕێبار ئەمڕۆ جلی کوردی و لەبەر کرد؟ ناوەڵا. بۆ؟ ئایدی بڵێم چی؟ ئەمڕۆ ڕۆژی جلی کوردیە و بەس کوڕ هەر لە ماڵەوە بووم. قەی ناکە دی مادام لە ماڵەوە بی مشکلە نیە. تاک شەرواڵەکەش بۆ ماڵەوار خۆشە بەخوا. هەر بە تەنیا تاک شەرواڵە لە پێکی خۆشە. ئێ کاک ڕێبوار لەگەڵ ڕەمەزانا چۆنی لەگەڵ بەرنامەکەی ئێمەیا چۆنی چەنە بینەرن چەنە بینەر نین؟ وەڵا لە یەکەم ڕۆژەوە بینەرین. ئەی دەی خۆشبەختین کاکە ڕێبوار گیان دەی ژمارەیەکمان بۆ بکەرەوە فانۆسێکمان بۆ بکەرەوە بەختی خۆ تاقی کەرەوە. ژمارە یەک. ژمارە یەک. ژمارە یەک بۆ پەیوەندی ژمارە یەک کاک ڕێبوار لە سلێمانیەوە ژمارە یەک بۆ کاک ڕێبوار ئەکەینەوە و کاک ڕێبوار جەنابت بڕگەی کورساتت بۆ هاتۆتەوە باشە؟ بابەتێکی یاخود بەرنمەیەک یان چوزانم تەمسیلیەک یا هەر شتێکی لەو بابەتانی کورساتە یەتە سەر شاشە جوان جوان سەیریکە پێمان بڵێ بەرنمەیە کاگاوڕێ ناوی ناوی بەرنمەکە چییە؟ یاڵە کاک ڕێبوار ئامادەیت؟ بەڵێ. یاڵە فەرموو سەیری شاشە بکە جوان. جوان سەیری شاشە بکە پەلە مەکە ئێمەش دەزانین تا ئەگاتە لای جەنابت. با لێرە بیبینم و هاوڕێیانم 30 چرکەمان بەنێ. دەی. هاتووە ئێستا ئەوە لای جەنابت دێ کاکە ڕێبوار گیان ئێستا. وایە؟ یاڵا هاوڕێیان 30 چرکەمان بەنێ. بەرنامەی هەڵوێست. بەرنامەی هەڵوێست. چۆن ئەزانی؟ بینەر بووم. بینەری؟ بەڵێ. هەموو ئێوارەیەک بینەری ئەم بەرنامەی وایە؟ بەڵێ. ئەدی با بزانین وەڵامەکە و ڕاستە؟ قەی ناچرکەکەشی تەواو نەبوو، با هەر بیبینین. با بیبینیم بزانین زۆر زۆر ڕاستە کاکە ڕێبوار تۆ بوویتە براوەی 75,000 پیرۆزە و دەست خۆش. دەستان خۆش بێت. زۆر زۆر سپاس بۆ تۆ یەکێک لە بەرنامە هەرە جوانەکانی دەزگای میدیای کوردسات ئەو تاقیکردنەوە کۆمەڵایەتیانەیە کە ئەمانگێڕێتەوە بۆ ژیانی ڕابردوو ئەو ڕێز و وەفا و هەڵوێستە جوانانەی کە کورد پێ ناسرێتەوە یعنی هەندێک بابە باوەڕکە هەندێک گەوارەیە دانیشین تەماشایەکەین بە تایبەتی لە هەندێک دیمەنی مناڵێکی تایە زۆر ڕۆڵێکی جوان ئەبینێ پڕە بیت کە تاماشایەکەی لەبەرەوە بەرنمەیەکی زۆر جوان هەمیشە پاش بانگ یەکسەر ئێوە بینەری بەرنمەی هەڵوێست بن بۆی بتوانن ئەمانەیە هەڵوێستمان زیاتر بجوڵێنین مەبەستەکە ئەوەیە ئێ کاکە ڕێدیار لە سلێمانیەوە کاکە ڕێدیار شەو باش. سڵاو کاک ئاری گیان ئەم کاتەتان باش. چۆنن بە قوربان ئێوە چۆنن؟ باشی ڕۆژی جلی کوردیشتان پیرۆز بێ. لە خۆشت پیرۆز بێ ئەمڕۆ جلوبەرگی کوردی و کرد؟ وەڵا کاک ئاری تۆزێک لە یان لەبەرم کە بەس تۆزە خۆش زانی ها جەوەکە زۆر سار بوو. ئەرا وەڵا سارد بوو. تۆزێ ئەوە مەوزوعەکە بوو. بەخوا خەمسەڵەیە بۆ جەژن حەقی بۆ بکەینەوە. حەقی بۆ بکەنەوە ئەم جەژنەمان دوو جەژنە هەم جەژنی ڕەمەزان هەم جەژنی نەورۆز تێکەڵە باوەڕکە ڕەئی من وایە بۆچوونی من وایە ئەم جەژنە ئەبێ هەموو کورد جلی کوردی لەبەر کە ئەگەر جەژنەکانی تر تۆزێ سارد بووین و ئەوە ئەم جەژنە هەردوو جەژنە هەردووکی باوەڕ کە جوانترین جل جلی کوردیە دوو دڵ مەبن لە کردنی جلی جەژنتان بە تایبەتی بۆ جلی کوردی ان شاء الله. کاکە ڕێدیار یاڵە فانوسێکمان بۆ بکەرەوە توش. ئاگاری خۆت زانی من سێیەم جارە تا ئێستا هیچم بۆ دەرنەچووە ئیشەڵا ئەم جارە با بەشکم. یەعنی سێ جار پەیوەندیت کردووە لە بەرنامەکە وەرگیراوی؟ بەخوا خۆت زانی ئەوە یەکەم جار پرسیارێکم کرد خۆو زانی و وابوو دووەم جاریش نەختی نەبوو نەمفرۆشت پتم کاک ڕێدیار تۆ بوەستە بوەستە واز لە هەموو پرسیار و شت بێنە فەنی یان هونەری وەرگرتنی سێ جاری تۆ چی ئادی بۆمان ڕوونکەرەوە خەڵکێکی زیاد ئێستا گلەیمان لێکا ئەڵێ کاک ڕێدار چۆن سێ جار وەریگرتووە ئێمە بۆ هەزار جار هەوڵەین بۆمان وەرناگیرێ. بڕوا بکە کاک ئاری هینە یانی لەحزەیە جاری وا هەیە یانی تۆ زۆر زۆر یانی ئەتوانم بڵێم پەیوەندیشەکەی وەری ناگرێ ئێستا دوو جار کردم وەری گرت یانی نا بەوە نییە. ماڵتان لە چ گەڕەکێکە؟ بەرزایەکانی قەیوان. بەرزایەکانی سلێمانی بچم بۆ بەرزایەکانی سلێمانی لێوە پەیوەندی کەن لەوە چە شەبەکەیە باش. نا بەرزایەکانی قەیوان ببورە. قەیوان بەرزایەکانی قەیوان دە بچم بۆ لەوە چ لێ شەبەکە باش. یەڵە کاک ڕێدیار. یاڵە کاک ڕێدیار. ژمارە 22 بێ کاک ئاری. ژمارە 22 بۆ کاک ڕێدیار ئەکەینەوە و بەشکو ئیشەڵا ئەمشەو دوای سێ جار پەیوەندی کردن بە بەرنامەکەوە ئێمە خۆشبەختین بەڕاستی هەر کەسێک وەرێگرێ مافی خۆیەتی بەڵام ئەمشەو ئیشەڵا بەخت یاوەری جەنابتە بێ. کاک ڕێبوار. ڕێدیار. ڕێدیار کاک ڕێدیار ڕێدیار یانی ڕێگا و لێ دیارە وایە؟ بەڵێ بەڵێ کاک. ئێستا کە من دانیشم ڕێگەکەو لێ دیارە وایە؟ بەڵێ بەڵێ کاک ئاری. کاک ڕێگار ئەم فانۆسەی جەنابت دەفرۆشیتەوە؟ ئەم فانۆسەی من بە 150 هەزار بۆ تۆ. جا بۆسە کێ ئەڵێ مە 150 پێین؟ تۆڵی فرۆشی تۆڵم ئێ باشە ئەم فانۆسە لە بازار ئێستا بۆ بە 35 هەزار بە پڕ نەوتیشەوە بە پلیتێکیشەوە. دەی تۆ خۆت دەزانی فانۆسەکە جوانە بە ڕەنگەکەی هێنێ. تۆ هەو بێ بە 150 بە من. کاکە ڕێدیارم فانۆسەی جەنابت من بە 35 هەزارەی کڕمەوە. کەمە؟ ئەوە کاک ڕێدیار کاک ڕێدیار کردم بە 50 هەزار ئەشتوانی بیکەیتەوە شانسی خۆ تاقیکیتەوە لەواچە بڕە پارێکی باشی تیا لەواچە سفر دیناریشی تیا بێ. دوایین ژمارە بۆ کاکە ڕێدیار 75 هەزار ئەیەین بەم فانۆسە ئەگەر کاک ڕێدیار بەدڵێتی ئەوە پیرۆزی بێ و بەدڵیشی نییە ئەوە بۆ یەکەینەوە کاک ڕێدیار ئەڵێ چی؟ بۆم کە بە سەو ماڵی تۆ. نایکەین بە سەد وتمان سێ ژمارە بۆی کەس گلەییمان لێ نەکا شەوانی تر تەنها سێ ژمارەم وتووە کاک ڕێدیار ئەگەر تەماشای بەرنامەکە و کردبێت 75 هەزاریش پارێکی خراپ نییە سی چرکەمان بەنێ هاوڕێیان با کاک ڕێدیار خۆی یەکلاکاتەوە سی چرکەمان بەنێ کاک ڕێدیار خۆی یەکلاکاتەوە ئەگەر خۆ یەکلا نەکەیتەوە فانۆسەکە خۆت و بەخت بۆ تەکەم ئەی فرۆشی تەواو ئەیفرۆشم. پیرۆزە کاک ڕێدیار لە سلێمانیەوە بوو بە براوەی 75 ئینجا کاک ڕێدیار خەفەتەکە ئازای لە چیایە؟ بەڵێ. خەفەتەکە لەوایە کە من ئێستا ئەیکەمەوە. ئادێ بەڵێ. باشە؟ بەڵێ. هەستەکەی چەنی تیابێ؟ وەڵڵاهی تەنە چەنی تیابێ وتم ئەیفرۆشم وانیە؟ تازە ما تازە ماڵمان ئێمە کڕیومانەوە پارەکەمان خستە سەر شاشە بۆ 75 هەزار کاک ڕێدیار پیرۆزە 75 هەزاری جەنابت خۆی سفر دیناری تیا بوو. خۆی سفر دینار بوو بەڵێ بەڵێ. پیرۆزە بێ کاک ڕێدیار گیان پیرۆزە. دەستان خۆش بێ. خەفەتەکە بۆ ئێمەیە قەینا بۆ تۆ نیە گاڵتاکەم پیرۆزە بێ کاکە ڕێدیار گیان نۆشی گیانتان بێ بچینە لای پەوەندیەکی تر دڵنیاخان دڵنیا خان بەڵێ کاک ئاری جان سڵاوت لێ بێ. سلاو لە خۆشە دڵنیا خان. زۆر سپاس. وەڵڵا باشین بە قوربان دڵنیا خان ئێوە چۆنن دەنگبازتان لەگەڵ کێ بینەرمان؟ زۆر سپاس دەست خۆشی بەرنامەیەک بەرنامەکەت لێ یەکەم هیوای سەرکەوتنت بۆ خوازم. زۆر زۆر سپاس. بەرنامەیەکی زۆر زۆر جوانە هەر سەرکەوتوو بی لەشت ساغ بێ. زۆر زۆر سپاس بۆ تۆ دڵنیا خان ئێ فانۆسێکمان بۆ بکەرەوە و بەختی خۆتا لەگەڵ کێ تەماشامانەکەن بەڕاست؟ وەڵا لەگەڵ خێزانەکەما دانیشین سەیری جەنابت ئەکەین. سڵاو ڕێز و خۆشەویستیمان بۆ خێزانت هەیە. ئێ. زۆر سپاس. یاڵا فانۆسێکمان بۆ بکەنەوە بەختی خۆتان تاقی کەنەوە ئەمشەو. ئێوە جلی کوردیتان کرد ئەمشەو؟ با بەدڵی تۆ بێ چی چی ژمارەیە هەڵبژێرم کاک ئاری؟ بەدڵ ئەگەر بەدڵی منە لە ژمارەیەکەوە هەتا سی هەڵبژێری لە ژمارەیەکەوە هەتا سی. با. منیش وەکو با 27 بێ کاک ئاری منیش وەک منیش وەکو تۆ ئێزانم لە کوایە با پێ بڵم خەم من نەبێ ژمارە 27 بۆ خاتوو دڵنیا لە سلێمانیەوە ئەکەینەوە. بەڵێ. خاتوو دڵنیا. بەڵێ. بەڕای تۆ چی تایە؟ خاتوو نازانم. دڵنیا تۆ بە بەهای. جارێ نەهاتۆتەوە سەر شاشە. لە پەلە مەکە بابێت ئەوای کەمە بابێتە سەر شاشە باشە ئەیکەمەوە تا خۆت بیخوێنەرەوە باشە. بەڵێ. خاتوو دڵنیا تۆ بوویتە براوەی خەڵاتی تایبەتی کۆمپانیای بلاگوود بە بەهای 400 هەزار دیزاینی پشتی تەلەڤیزۆن مێز نووستنی مناڵ. زۆر سپاس. هیوای سەرکەوتنت بۆ خوازم بەڵێ وەڵا خێزانەکەم دڵخۆشی خۆیان دەرەبڕن بە بردنەوەی خەڵاتەکە. زۆر زۆر سپاس زۆر زۆر سپاس بۆ پەیوەندیەکەت خاتوو دڵنیا ئێ کاک ڕێکان کاک ڕێکان لە کۆیە کاک ڕێکان بەڵێ گیان چۆنی قوربان سوپاس دەکەم باش بە قوربان. وەڵا باشم کاک ڕێکان گیان ئێوە چۆنن باشن شکور؟ برای گەورەی چاوەکەمی سوپاس دەکەم. یاخوا باشم کاک ڕێکان گیان. یاخوا سەلامەت بی. لە لە ڕەمەزان لە کۆیە چۆنە چ تایبەتمەندیەک هەیە جیاواز بێ لە شارەکانی تر؟ وەڵڵایی زۆر زۆر خۆشە لە خوای گەورە بە زیاد بێ الحمدللە. ئەی دەی لە خوا بە زیاد بێ. دەیەڵا. فانۆسێکمان بۆ بکەرەوە بەختی خۆت تاقیکەوە. زۆر سپاس کاکە ڕێدیار گیان. وەڵڵایی گلەیی بێ لە یەکەم ڕەمەزانەوە منەوە پەیوەندی دەکەم حەول دەدەم ئەوە ئەو شەو لۆم وەرگیرایە. وەڵای ڕاستەکی وەڵای گلەیەکەت بەجێ وەڵای میش گلەییم هەیە کاکە گیان برادەرانی هەڵوەرکێم گلەیە چی بکەین خەتای من نیە لە دەستی منم بەس تەنها پەیوەندی وەرەگرم برادەرانی هەڵگۆڕکێ و بەدالە پێم بڵێن هۆکارەکەی چییە؟ ئەڵێ لۆدێکی زۆر زۆرمان لەسەرە کاکە زۆر بەخێر بێ کاکە ڕێکانگیان یاڵە دەی فانۆسێکمان بۆ بکەرەوە و ئەم شوی شەڵا بەختە بێ و ترە و گلەیەشتە ڕەوێتەوە. دە ئیشاڵا ژمارە 17. ژمارە 17 بۆ کاکە ڕێدیار لە ڕێکان لە کۆیە. لە کۆیە. کاکە ڕێکان لە کۆیە. ناوەکان ئەمشەو تێکەڵ ئەکەم خوا ڕەحم کە ئێ کاکە ڕێکان. گیان. فیلمێکەیە جاک و ڕۆز پاڵەوانن تایە. بەڵێ. زای کام فیلمەیە؟ بەڵێ جاک و ڕۆز تایتانیک پێ دەرێ. ئای ئافەرین. تۆ قەت نەچوویتە ناو کەشتیانە وایە؟ نا وەڵا. داوە من چانسێوەتە دەمێ بچی بۆ ناو کەشتیەکەی تایتانیک و هۆتێل تایتانیک لە شاری سلێمانی باشە؟ باشە دەستەکان خۆت و کەسێک خۆت و یەک کەسی تریش دەبەی لێ پڕ بە دڵی خۆت یان پارشێو یان ئێوارە خێزانم خۆت و خێزانت بە یەکەوە بچن جەوێکی زۆر ڕۆمانسیانە تایبەت بە دڵی خۆتان شت بخۆن باشە؟ دەستەکان خۆش بی پیرۆز بێت کاکە زۆر سپاس کاکە ڕێکانی خۆشەویست لە کۆیەوە لەگەڵمانای. خۆشەویستان وێنە نەڕۆیشتووە تا ئێستا لە سەیرێکی با فەیسبووکەکەکەم بزانم کێشەی هەیە یان نا وچانێک وەرەگرین یان وەری جارە مامانە وەرێگرین دا باشە مادەم با وچانەکە وەرگین منی سەیرێکی ێراکەم باشە سێڵفیەکە گرم ئەم سێڵفیە دابەزێنم لە پەیجی ئەها لە ناو بەرنامە ئەوە کردم بە ئەوە کاکە ئارۆشی باتیان ئەوان فۆتۆێ دانێم کەمێکی تر لە کۆمنت ئێوەش وێنەیەکی شاشە بگرنەوە ئا شاشی تەلەڤزیۆنەکاندان ئەو وێنەیەکی بگرنەوە دایبنێ سبەی شەو ئەبنە براوەی مۆبایلێکی زیرەک. بیرتان نەچێت تا چەند وێنەیە بگری باشترە یەک دانە دوان نا تا توانی هیلاک مەبە وێنە بگرە تا کۆتایی بەرنامەکە. یاڵا وچانێک وەرەگرین و من سەیری چێماکەم و ئەگەڕێمەوە لاتان و زۆر دوور مەکەونەوە. ئێه خۆشەویستان. گەڕاینەوە لاتان لە بەرنامەکەی خۆتان لە فانۆسی ڕەمەزان جا لەگەڵ بەشی سۆشیال میدیا لە گفتوگۆیا بووم مەمود فۆتۆ دانانرێ وتیان با فۆتۆکان بگرن واتە ئێستا دەست بکەن بە نووسینی بە وێگرتنی وێنەکانی شاشە هەرت وێنەی تەلەڤزیۆنەکەتان بگرنەوە ئاوها بیهێڵنەوە پاش ئەوەی کە بەرنامەکە تەواو بێت. لایڤەکە نامێنێ ڕاستەوخۆ لە خوارەوە ئەتوانن وێنەکان دابنێن باشە کێ زۆرترین وێنە دابنێ ئەوە چانسی ئەوەیە بێت سبەی شەو ببێتە براوەی مۆبایلێکی زیرەک باشە کەواتە ئێستا لەم کاتەیە ناتوان بەس وێنەکان لە کاتی بەرنامەکەیا بگرنەوە یان دوایی وێنەی لایڤەکە بەشێکی زۆریش کۆمێنتیان نووسێ نووسیانە ڕۆژی جلوبەرگی کوردی مشکلە نیە ئەوانیش هەر ئەژمارەکەین بەڵام هەوڵەدین وێنە زیاتر حەزمان لە وێنەیە با بچینە لای وەرگرتنی پەیوەندیەکان کاک ڕەنج حسێن لە سلێمانیەوە وەرەگرین کاک ڕەنج کاک ڕەنج سڵاو لێبێ بە قوربان تۆ چۆنی من باشم لەخوا بەزیادە ئێوە چۆن؟ ئێمە باشین ئەگەر ئێوە باش بن لەگەڵ ڕەمەزانا چۆنی؟ وەڵا باشم لەخوا بەزیادە یاخوا باش بن یاخوا باش بن کاک ڕەنج بەختت قەت بووە بڵێ من بەختم لەو ژمارەیە زۆر باشە ینی هەوە هەستەکەم بۆ نمونە بۆ نمونە ئیسە من یەک شتم هەیە هەر ئۆتۆمبیلێکە کڕم ژمارە دووی هەرتیا ینی قەت نەمبینۆ ژمارە دوو لە ڕقەمەکانمان نەبێ باشە زۆر شتێ من بۆ منە ئایبینم عنی دووبارە بێتەوە لە حیاتمان لە ژمارە بۆ تۆش وایە وەڵا بۆ منیش دیاڵەت کەواتە ئەو ژمارەمان پێ بڵێ کە بەختت تایەتی بەشکو ئیشەڵڵا بەخت یاوەرت ژمارە 24 بۆ کاک ڕەنج ئەەکەینەوە لە سلێمانی ژمارە 24 گیان. لەسەرەوە یا لە خوارەوە؟ وەڵا لێرێ کاکە ڕەنج بەختت ئەڵێت دانیشی من و تۆ مەعامەلەیەکەین باشە؟ کاکە ڕەنج ئەم فانۆسەی جەنابت تاوان فرۆشتنی دیاریت بۆ هاتۆتەوە بۆی هەر بیشی بینی ها فرۆشتنی دیاری باشە واتە دیارەکەت ئەتوانی بفرۆشیتەوە ئەم فانۆسەی جەنابت بە چەند حەزەکەی بیفرۆشیتەوە؟ بیفرۆشم بە 150 سۆنی. 150 هەزار زۆر نییە بۆ فانۆسێ؟ 150 باشە. بە 150 هەزار؟ من بۆ خۆم 75 هەزاری پێ. 75. ئەم عامەلەکەین کاکە، تۆزە زۆرە، خات تۆش تۆزە خاترمان بگرە. ها؟ بە 75 وەڵا کەمە. بە 75 کەمە؟ ئێ باشەوە کردمان بە 85. 85 وەڵا هەر بۆ نەفرۆشم. نایفرۆشی؟ نایفرۆشم، نا. بە 85ی نافرۆشی؟ بیکەمەوە. دە بیکەرەوە بە. بیکەمەوە یان بە 100 هەزار؟ ئەوە کردم بە 100 هەزار بۆت، کۆتا خاڵ کە من پێممە. دە بیکەم، ئەیکەمەوە. بیکەمەوە، تەواو گرەی لە من ناکەی، تەواو بە 100 هەزار نایفرۆشی؟ بە 150ەکەی خۆشت نایفرۆشی؟ 150ەکەی خۆشت نایفرۆشی؟ مەسەلە؟ بە 150ەکەی خۆشت نایفرۆشی؟ پەنجاکە وەڵا تازە نایفرۆشم. 150 هەزار. 150 هەزار؟ بەڵێ. وەڵا نازانم. بیکەمەوە کاک تەحسین؟ بیکەرەوە، بیکەرەوە، حەزەکەی. تەواو کاک تەحسین بڕیاری دا ئەم فانۆسە بە 150 هەزار نەفرۆشێت. کاک ڕەنج، ئەوە کاک تەحسین دوایەمەیە. کاک تەحسین نەزام تۆش لەسەر هێڵی، ئاگام لێ. بەڵام کاک تەحسین، کاک ڕەنج، ئەم کەەوە بۆ هەرچمە لای کاک تەحسین. کاک ڕەنج بە 150 هەزار فانۆسەکەی نەویست. باشە، 150 هەزار کەم نەبوو وایە کاک ڕەنج؟ کەمیش نەبوو وایە؟ بەڵام پیرۆزە، تۆ بیتە براوی 250 هەزار. زۆر سپاس، دەستخۆش. باش، معاملێکی باش و دروستت کرد لە کۆتا چرکەکانە و خەری بوو لە ئەوڵەوە بە 150 پێ بفرۆشم. مەسلوم ما معاملە بکات، چونکە مافی خۆیەتی. باشە، ما نەڵێن وڵا مامەڵە ناکا ئەم بابەتانە. کاک تەحسین، اینجا دێمە ئێستا کاک تەحسین بە تۆڵم. کاک ڕەنج، کاک تەحسین گیان سڵاو. بەخوا تێکەڵم کردبوو کاک تەحسین گیان لەگەڵ ناوەکەی توای، وتیان دوای ئەم پەیوەندیە کاک تەحسین لەسەر هێڵە. بەخوا ڕاستەکەی کاک تەحسین، وێنەتان گرتووین، وێنەی شاشەکەتان گرتووە؟ بەڵێ گیانەکەم، هەر بەردەوام. دە باشە. ساتین گیانە. ئێ عەیبی نییە کاک تەحسین، بەخوا ئەم جلە جارجار ئەچێتە ژێر، ئەچێتە ژێر پێڵاوەکەمەوە، وابزانم لێمانە قەومێ. ئێ وەی خۆم نییە. هی خۆم نییە، نەوەڵا تۆزە کورتی شاگەو لێ. بینیم کام سایتەوە. کاک تەحسین. گیان بەڵێ. لەگەڵ جلی کوردیا چۆنیە لەبەر یەکەیت؟ کاک ئاری، من هەمیشە جلی کوردیم لەبەرە. ئای سڵاوو لێبێ، بەخوا پێم خۆشە، بەخوا من هەمیشە. کاتێک ئاوا ئەو ئەزانی من زۆر جار بیر لە چیەکەمەوە، زۆر جار بیرەوە ئەکەمەوە، ئەڵێم ئەو باوکانی ئێمە، ئەو پیرە پیاوانی ئێمە کە بە جامانیەوەیان بینم، باوەڕکە ئەڵێم ئا ئەمانە نەمێنن پێم وابێت کوردایەتی تۆزە کاڵە بێتەوە. هەتا ئەو جامانی و ئەو شتانە ببینم من دڵم خۆش. ئەبێ ئەو کەسانە فەخریان پێوە بکەن. ئەبێ فەخریان پێوە بکەین بێگومان. کاک تەحسین یاڵا فانۆسێکمان بۆ بکەرەوە. گیان. گۆچانێک پێ با پێ بوایە گیان. ئای گۆچان باشە، چکو جارە نەگەیشتینەتە گۆچان، قەی ناکە. بۆ جوانی. کاک تەحسین گیان شەوێکی تری شەڵای هێن. فانۆسێکمان بۆ بکەرەوە. کاک ئاری، با 18 بێت. ژمارە 18 بۆ کاک تەحسین ئەکەینەوە لە هەر سلێمانی وابزانم، ئێ لە هەڵەبجە، وەڵا ببورە. ژمارە 18، ژمارە 18، ئەمە ژمارە 18، ئەمە ژمارە 18. کاکە تەحسین گیان بڕگەی دوو هێندە و هیچت بۆ هاتۆتەوە، واتە با تێت گەێنم ئەمە چییە. دوو پرسیار لە جەنابت ئەکرێت، باشە؟ پرسیاری یەکەم 50 هەزاری لەسەرە، ئەڵێی بەردەوام نابم، پەنجاکە وەرەگرم و نامەیە پرسیاری دووەمم لێ بکرێ. پرسیاری دووەم ئەگەر وەڵامەکەی وزانیەوە بێتە دوو هێندە، واتە خەڵاتەکە دەبێت بە 100 هەزار. بەڵام ئاگادار بە، ئەگەر پرسیاری دووەم وەڵامی نەزانی تەنها 25 هەزار خەڵات. باشە؟ ئینجا هاوڕێیانم با پرسیاری یەکەممان بۆ بێننە سەر شاشە و منیش پرسیارەکەت بۆ ئەخوێنمەوە و هەڵبژاردنیشت هەیە. باشە؟ فەرموو. یاڵا هاوڕێیانمان با پرسیاری دوو هێندە یان هیچمان بۆ بێننە سەر شاشە و پێمان بڵێن. ئەڵێ. بنەچەی بنەچەی دروستکردنی پەنیری پارمەزان کوێیە؟ پەنیری پارمەزان خۆزانی کام پەنیرێ وایە؟ ئەوەی لەناو پێستەکایە؟ نا پەنیری پێستە جیایە لەگەڵ پەنیری پارمەزان. باشە یعنی پەنیری پارمەزان هیچی وڵاتێکە بنەچەکەی یعنی باوا بن بڵێ خەڵکی کوێ باشە بە هەڵبژاردنەکان ببینین و 30 چرکەشمان هەیە لەگەڵی باشە هەڵبژاردنەکان ئەڵێ یەک یەکەمیان ئەڵێ هی وڵاتی دەیاوریان هەڵبژاردنەکانمان بنێ فەڕەنسا دووەم ئیتاڵیا سێیەم هۆڵەندا هی کامیانە یەک وەڵام لە جەنابت وەرەگرین ژمارە یەک فەڕەنسا تۆ تای بە تەلەفۆنەکەش گوێ لێمانە ژمارە یەک فەڕەنسا ژمارە دوو ئیتاڵیا ژمارە سێ هۆڵەندا. وەڵی کاک ئاری هەستەکەم پەنیر لە هۆڵەندا زۆر زۆرە شیرین. پەنیر لە هۆڵەندا تەواو چونکە مانگای هۆڵەندی زۆر زۆر بەناوبانگن. وایە. ئێه من نایزانم ها ئەوە بەس تو ڕوونکردنەوەیەکە ئاگداری کات بە دوا وەڵام هۆڵەندا. ئیتالیا کاک ئاری. کامیان ئێستا ئیتالیا یان هۆڵەندا؟ ئیتالیا. ئیتالیا ئیتالیا بۆ کاک تەحسین بازانی ئیتالیایە؟ بەڵێ بێگومان وەڵامەکەت زۆر زۆر ڕاستە. پیرۆزە کاک تەحسین تۆ بوویتە براوی 50,000. بەردەوامە بیت بچینە پرسیاری دووەم؟ با بەردەوام بیت. یاڵڵا پرسیاری دووەممان گیان. هیوایەتمان پرسیارانەیە. یاڵڵا ئێمەش هیوایەتمان ئەوەیە کە ئێوە وەڵامەکەی بزانن. ئێ بزانین گووگڵ و ئەی ئای لەگەڵمانە ئەڕوا؟ پرسیاری دووەم پرسیاری دووەم ئەڵێ کورتکراوەی NBA کورتکراوەی NBA کە بۆ وەرزشی باسکە بەکاردێ خۆ خۆت ئەزانی وایە؟ هەر بژیت هەر بژیت واتای چییە؟ واتای باسکەیە. ئەزانم باسکەیە. بەڵێ. منیش ئەزانم باسکەیە. من نووسیم لە پرسیارەکەیان نووسیومانە بۆت. بۆ وەرزشی باسکە بەکاردێ. یاڵە بە هەڵبژاردەکان بێتە سەر شاشە. یەکەم خولی ئەمریکی بۆ تۆپی پێ. بەڵێ. دووەم خولی ئەمریکی بۆ تۆپی باسکە. گیان ئێ باشە پەلە مەکە تۆ جوان جوان سەیری جوان سەیری هەڵبژاردنەکان بکە و 30 چرکەمان بەنێ هاوڕێیان خولی یەکەم خولی ئەمریکی بۆ تۆپی پێ دووەم خولی ئەمریکی بۆ تۆپی باسکە سێم خولی ئەمریکی بۆ تۆپی سەرمێز دوا وەڵام باسکەیە زۆر سەیریەکەم زۆر سەیریەکەی وایە یا هاندەری چی یاریزانێکی؟ بەرشەلۆنە. بەرش لە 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 دووگۆڵیە یا لە باسکەیا سێ بەرشەلۆناکی؟ لە دووگۆڵیە زۆر سەیری یاریەکەم. ئا لە بەرشەلۆنە ئەی لە باسکەیە؟ ئێ وەڵامەکەشت زۆر زۆر ڕاستە کاک تەحسین تۆ بوویتە براوەی هەردوو خەڵاتی هەردوو پرسیارەکە زۆر زۆر سپاس تۆ بوویتە براوەی 100,000 پیرۆزت بێ سەرکەوتوو بیت پرسیارەکان ئاسانە. جاری جاریشەوە ئاوای تر پرسیاری قورس و ئەمانە ژێتە پێشمان. ئێ بچینە لای ئاشتی خان ئاشتی خان لە سلێمانیەوە ئاشتی خان چۆنی بە قوربان؟ سلام علیک کاک ئاری گیان باش؟ علیکە سلام تۆ باشی شکور؟ یاخوا سەلامەت بی برا. یاخوا هەر باش بی لەگەڵ ئێوە. زۆر خۆم بە خۆشحاڵە زانیم کە توانیم بەرنامەکە وەرگرم لە ئەوەڵی ڕەمەزانەوە خەریکم. بەخوا ئێمەش خۆشحاڵترین کە ئێوە بتوانن پەیوەندیەکان وەربگرن. زۆر جار گلەییمان لێکەن باوەڕتان نەبێت لۆدێکی زۆر زۆری لەسەرە. خۆشبەختین لە هەموو شار و شارۆچکەکانی کوردستانەوە بینەرمان هەیە کە ئەوە بۆ ئێمە دڵخۆشییە. هیوادارین کاتێکی خۆش بۆ ئێوە. ماڵی هەمووانە برا. بێگومان ماڵی هەمووانە. ئاشتی خان تۆ پێم بڵێ لەگەڵ جلی کوردیا چۆنی لە ئێسەوە جلک داناوە بە خەیات بۆی دووریون یان نا؟ وەڵا الحمدللە کاک ئاری گیان من خۆم خەیاتم جلی کوردیشم زۆر زۆرە. ئاشتی خانەوە دراوسێیەکمان ئەیەوێ جلەکەی بدووری ئاسایە بۆتی بێنێ؟ هەر تۆ مادام تۆ وتوتە لە خزمەتیام. دا باش ئەوە ئا تەواو لەگەڵ لەگەڵ مۆعید و شتا چۆنی زۆر جار کێشەی زای چی ئەم بەرگ دووانە خەڵک نادورم وەڵا کاک ئاری گیان. تخوا. بەخوا بەس بۆ خۆم و بۆ مناڵەکان. ئەی دە وەڵا لەشت ساغ بە قەی ناکە ومانە وایە خێزانێکی ژنێکی دەست ڕەنگینی کەواتە تۆ بتوانی بۆ ماڵەوە دووری خراپ. ئەوە بەس لەبەرەوە وام وت کە وتم یەکێک ئەیەوێ جلەکە بۆ بێنێ کاکە نە بەخوا نە بەخوا کچەکەم جلی بۆ جۆرم خەڵکەی بینێ لە دەریا ئەڵێ و کێ بۆ جلم دایکم یەکسەری زنیان ئەڵێ دایکم تر بۆ خەڵک نادوێ. ئەوە ئەوە پێڵەن جلی دانسقە یعنی هەر خۆم هەمە هەر خۆم خەیاتەکەی ئەزانم کوێیە. ئاشتی خان یاڵا فانۆسێکمان بۆ بکەرەوە. 24 ماوە. 24 نەماوە بەداخەوە. تا 25 ڕۆژ بە دایکبوونی خۆم. 25؟ بەڵێ ڕۆژی جلی کوردیشتان لێ پیرۆز بێ. با قوربانم لە ئێوەش پیرۆز بێت لێوەی بەرگ دروان پیرۆز بێت چونکە ئێوە ڕۆڵێکی زۆر باشتان هەیە لە پاراستنی ئەم ڕەسەنایەتیەی جل و بەرگی کوردی هیوادارین هەمیشە هەر واش بن. لەبەرئەوە ئاشتی خان زۆر ڕات ناگرم پیرۆزباییت لێکەم تۆ بوویتە براوەی خەڵاتێکی کۆمپانیای ئایکیو یەک مانگ بێ بەرامبەر ئینتەرنێتی ئایکیو بەکاربێنی باشە؟ دەست و چاو خۆش بێ زۆر سپاس بەس من ئایکیو بەکار نایەنم ئایکیوم نییە کاک ئاری. بچۆ بۆ لایان لەوێ حەل و فەسڵەوە بۆ ئەکەن باشە؟ باشە دەست و دەست چاو خۆش خۆش بێ. سەرکەوتوو بی ئاشتی خان زۆر زۆر سپاس بۆ پەیوەندیەکەت. ئاشتی خان ئەگەر ئەتەوێ چێژ لە ئینتەرنێتی باش وەربگری ئەوە ئایکیو. ئایکیو بەس ئەمە چیە داناخرێتەوە هەستەکەم تێکچوو ئێ خۆشەویستان ئادەی تۆزە کاک سۆران بە جوانی ئاوەکو فۆتۆیەک ئەوەستم وێنەم بگرن خۆشەویستان ئەوەستم ئێوەش وێنەی شاشە بگرنەوە وێنەی شاشە بگرنەوە وێنەی ئەم بەرنامەیە ئا بەرامبەر تەلەڤزیۆنەکانتان باشە ئا ئەم وێنەیە دابنێن لە فەیسبوک کەمێکی تر کە ئەم live ە نامێنێ لە خوارەوە بەشی وێنە ئەکرێتەوە active بێت ئەو وێنانی کە لە کاتی بەرنامەکە گورتوتانە دایبنێن سبەی شەو یەکێک ئەبێتە براوەی خەڵاتێکی تایبەتی بەرنامە کە مۆبایلێکی زیرەک دوورمەکەونەوە یەک قوم ئاوە خۆین و ئەگەڕێینەوە لاتان و دەست دەکەین بە وەرگرتنی پەیوەندیەکانتان. لەگەڵتان بەردەوامین گەڕاینەوە لاتان لە بەرنامەکەی خۆتان بۆ ئەوەی بتوانین زۆرترین پەیوەندی وەربگرین و ئەو فانۆسانەش زۆرینەی ماونەتەوە چاوەڕێی ئەوەن کە بیانکەنەوە و خەڵات وەربگرن و وێنەی شاشەش بگرن ها مۆبایلەکانتان بگرن بەدەستانەوە وێنەکان بگرن کە بەرنامەکە تەواو بوو بەشی وێنە لە comment ا active بێت ئەو وێنانەی کە گرتوتانەتەوە لە خوارەوەی شاشە دایبنێن تاوەکو سپەیشەوە ببنە براوەی مۆبایلێکی زیرەک. ئینجا با دەست بکەینەوە بە وەرگرتنی پەیوەندیەکانمان خاتوو لاڤە وەرەگرین لە ڕانیەوە. لاڤە خان شەو باش. باش باش کاک ئاری. چۆنی بە قوربان ئەحواڵت چۆنە؟ سپاسەکەم مەمنون. یاخوا باش بی. شەوانی ڕەمەزان بە چی بەسەرە بەن؟ بەڵێ. شەوانی ڕەمەزان بە چی بەسەرە بەن؟ وەڵا ئیتر لە خوا بزار بە نوێژ و تاعات و لە زکر و ئەوانە. یاخوا خوا قبوڵی کا و سەیری بەرنامەکەی ئێمەشەکەن وایە لەگەڵیا؟ زۆر سپاس بەڵێ. ئێ لەشتان ساغ بێ یاخوا خاتوو لاڤە. زۆر سپاسەکەم لەگەڵ ئێوەیە بەڵێ. ئینجا بەختی خۆ تاقی کەرەوە بزانین بەختت لە چ ژمارەیەکە. وەڵای کاک ئاری جارەکەی کرد تەلەفۆنم کرد بۆم دەرنەچوو. یانی دووەم جارە پەیوەندەکەت بۆ وەرەگیرێ؟ دووەم جارمە. ئێ دە باشە شانست تێ باش. مەڵە شانسم نیە کە خەڵاتێ بۆ دەرنەچوو مەڵە شانسم نیە. ئا ئێستا بە هەزاران کەس هەوڵی وایان ئەم پەیوەندیانە وەرگرن بۆیان وەرناگیرێ هەیە دوو جار سێ جار وەریەگرێ وایە؟ ڕاستە وەڵا. ئێ دەیەڵا فانۆسێکمان بۆ بکەرەوە ئەمشەو بەختت تاقی کەرەوە بەشکۆ ئەمشەو ئیشەڵا بەختت دەبێ. وەڵایی کچەکەم زۆر ئەڵێ سیم بۆ بکەرەوە ئیتر شانس و بەختی کچەکەم. شانس و بەختی کچەکەت ئێمە ژمارە سی ئەکەینەوە بۆی بزانین ژمارە سی چی تیایە و شانسی کچەکەشت تاقیکەینەوە باشە؟ ژمارە سی بۆ خاتوو لاڤە. خاتوو لاڤە. پەندی پێشینان. پەندی پێشینان. ئینجا. ناتوانی بیگۆڕی کاک ئاری. بۆ کەسمان نەگۆڕێ بۆی کەس گلەیمان لێ نەکا هەر کەسەو چانسی خۆی و زۆر ئاسانە ئەمەنە ئاسانە لەبەر ئاسانی دامان ناوە ماڵە ئاوا بێ. دەی یاڵا با شانسمان تاقی کەینەوە. یاڵا با هاوڕێیانم پەندێکمان بۆ بێننە سەر شاشە بزانین پەندەکەی جەنابت ئەڵێ چی؟ زۆر جار خاتوو لاڤە گۆ بگرە باشە ڕوونکردنەوەت ئەدەمێ ئەڵێ زۆر جار بە قسەی من بکە ئەو شتەی من پێت ئەڵێم من سرم سپی بۆ تایە باشە. بەڵێ. ئەوەی من ئەیڵێم ئەگەر وانەبوو ئەوە پەندەکە دەڵێ ئەوە من مردوو تۆ چی؟ دەی. تۆ زیندوو. تۆ زیندوو. ئەوە من مردوو تۆ زیندوو. تەواوە؟ بەڵێ. یا. کەواتە با چرکەی مێنێ هاوڕێیان با وەڵامە ڕاستەکە بزانین وایە. با بزانین وەڵامە ڕاستەکەی خاتوو لاڤە وەڵامەکەت زۆر زۆر ڕاستە ئەوە من مردوو تۆ زینوو دەستە خۆش بێ و سەرکەوتوو بوویت و بوویتە براوەی 75,000 خاتوو لاڤە تۆ زیندوو دەست خۆش خاتوو لاڤە خاتوو سەنا وەرەگرین لە چەمچەماڵەوە خاتوو سەنا شەو باش. بەڵێ. چۆنی سەنا خان باشی تۆ؟ ئەحواڵت سەلامەت بی تۆ چۆنی؟ باش والله ئێمە باشی نەگەر ئێوە باش بن هەر بینەرەکانمان باش بن ئێمە باش. الحمدلله ئێمە سوپاسین بەخۆشی بەرنامەکەتان لێکەم. زۆر زۆر سپاس زۆر زۆر سپاس خاتوو سەنا وێنەی شاشەتان گرتووەتەوە؟ بەڵێ. ئێ پەیامێکی تر کە بەرنامەکە تەواو بوو live ەکە تەواو بێ ئیتر ئەو بەشە active ەکەین ئەو وێنەکانی کە گرتووتانە چەند وێنەتان گرتو داینن نەڵێ ئێمە ناشرین گرتوومەوانە گوێ بە ناشرین و جوانی نای گرنگەوە زۆرترین وێنەتان گرتێ و سپەی شەو ئیشەڵا مۆبایلێک chance ی ئەوە بێت یەڵا سەناخان فانۆسێکمان بۆ بکەرەوە. کاگاری باڵێ. ژمارە چەند؟ ژمارە دە. ژمارە دە بۆ خاتوو سەنا ئەکەینەوە بزانین بەشک و شەڵا بەخت یاوەری بێ و شم وابێت ئەبیتە کۆتا پەیوەندیش ئێ خاتوو سەنا بەڵێ یاڵا فانۆسەکە دەفرۆشیتەوە؟ بەچەند؟ من ئەم فانۆسەی جەنابت بە 25 هەزار ئەکڕمەوە. وەڵا کەمە کاکە. کەمە. ئەتوانی بیکەیتەوە گەر پێت کەمە. نا نا وەڵا با کەمێ مەعمەلە بکەین تر بزانم تا چەند. یەڵا دوا دوو ژمارەت پێڵم باشە خاتوو سەنا؟ بەڵێ. ئەوە کردم بە 35 هەزار. وەڵا کەمە. کۆتا ژمارە سی چرکەمان بەنێ هاوڕێیان ئەوە کردم بە 50,000 کۆتا ژمارە 50 هەزاری پێدەم خاتوو سەنا گیان ئەگەر نا حەزەکەی فانۆسەکەت بۆ کەمەوە بەختی خۆ تاقیکەرەوە کێ ناڵێ ژمارەیەکی باشی تێ یاڵە خاتوو سەنا ئاگەداری کات بەختی خۆم تاقێکەمەوە بەختی خۆ تاقێکیتەوە بەڵێ تەواو ئەیکەیتەوە و بە 50 هەزار ناتەوێ. نەوەڵا بەختی خاتوو سەنا لە چەمچەماڵەوە 50 هەزارمان نا بە فانۆسەکەی ئەڵێ نامەوێت بەختی خۆم تاقیەکەمەوە ئێمەش بەختی خۆی بۆ ئەکەینەوە و پێی ئەڵێین خاتوو سەنا زۆر زۆر بمان بورە سفر دیناری تێدا بوو زۆر زۆر سپاس بۆ پەیوەندیەکەت خاتوو سەنا گیان زۆر زۆر سپاس بۆ هەمووانی کە پەیوەندیان پێوە کردین هەمووانی کە نەیانتوانی پەیوەندی بکەن سبەی شەو هەوڵ بەنەوە لەگەڵماندا وێنەی شاشەکە بگرن تا کات ماوە لە comment کەمێکی تر بۆمان دانێن چەند وێنەتان گرتووە داینێن سبەی شەو بنە براوەی خەڵاتێکی مۆبایل. وەستا هێمن دوێنێ شەو زۆرترین comment ی کردووە پیرۆزبایی لێکەین وەستا هێمن بووەتە براوەی خەڵاتێکمان کە ئەویش مۆبایلێکی زیرەکە پیرۆزبایی لێکەین. زۆر زۆر سوپاس بۆ سپۆنسەرەکانمان کۆمپانیای ئایکیو وەکو خێراترین ئینتەرنێت لە هەرێمی کوردستان کۆمپانیای بلاگود بۆ کاری تەختە و دیزاینی دیکۆری ناوماڵ دەرمانخانە و کۆزمەتیکی ئەڤێرا. و لە هەمان کاتدا هۆتێل و سپای تایتانیک و کۆمپانیای سەفرە. تا سبەی شەو پێتانەگەینەوە، شاشەش بەجێ مێڵن کەمێکی تر هونەرمەند هەردی عوسمانەلی هونەرمەندێکی زۆر تایبەت ئەمشەو میوانێتی بەرنامەکە ئەوەندی تر خۆش دەکا و تایبەت دەکا و تا ئەو کاتە و تا بینینەوەیەکی تر هەر شاد و کامەران بن.